مطلب سەرۆکی ئیتلافی عێراقیە داوای شراکەتی نیشتیمانی ڕاستەقینە دەکات و تاگرەوی کردن لە بڕیارەکان ڕەت دەکاتەوە. شۆڕش حاجیش دەڵێت لە کۆبوونەوەکەی نێوان نەوشیروان مستەفا و ئەیاد علاویدا تاکید لە چارەسەرکردنی کێشەکان کراوەتەوە لە ڕێگای گفتوگۆوە. ئێوارە ئەمڕۆ نەوشیروان مستەفا ڕێخەری گشتی بزووتنەوەی گۆڕان لەگەڵ ئەیاد علاوی سەرۆکی ئیتلافی عێراقیە لە مەکۆی سەرەکی بزووتنەوەی گۆڕان لە شاری سلێمانی کۆبەوە. دوا بەدوای کۆبوونەوەکەش لە لێدوانێکدا بۆ ڕۆژنامە نووسان ئەیاد علاوی باسی لە پێویستی بەشداریکردنی سەرجەم لایەنە سیاسییەکانی عێراق کرد لە بڕیاری سیاسی وتیشی ئەوان داوای شەراکەتی نیشیمانی ڕاستەقینە دەکەن و تاگرەویکردنیش لە بڕیاردان ڕەت دەکەنەوە. بكل وضوح طارحين موضوع الشراكة الوطنية أن تكون هناك شراكة حقيقية وأن زور باروني بابتي شراكة نشتيماني من خطوطرو دعوة دكين شراكة كي نشتيماني راستقين هباتو تاكروي كردن لبرير دان نبات أوجد لركوتناك هولير دا باسكراوا هشتا بيوستين بو ركوتنا بيوستين بابجداري كردني سرجم عراقي كان لبرير السياسية بنارتي كان بەو ئاراستەیەش هەنگاو دەنێن. لە ئێستادا ڕێککەوتنێکی فراوان هەیە لە نێوان لایەنە عێراقیەکاندا بۆ بەدیهێنانی ئەو ئامانجە. ئەیاد علاوی بە ڕۆژنامە نووسانی ڕاگەیاند پەیوەندیە لەگەڵ سەرکردەکانی بزووتنەوەی گۆڕان پەیوەندیەکی دێرینە و بەردەوامیش دەبن لە درێژە پێدان بەو پەیوەندیە. پەیوەندیمان بە برایەن لە بزووتنەوەی گۆڕان پەیوەندیەکی دێرینە بەیەکەوە ڕوبەڕووی دیکتاتۆرێت بووینەتەوە و ڕێچکەیەکی ڕاستمان بۆ عێراق بنیادناوە. ئێمە پێمان وایە ئەزموونی هەرێمی کوردستان ئەزموونێکی گرنگە. پێویستە هەوڵ بدرێت سەرکەوتوو بێت. پێویستە پارێزگاری بکەین لە سەقامگیری بارودۆخی هەرێمی کوردستان. لەبەرەوەی جێگیربوونی بارودۆخی هەرێم دەبێتە هۆی جێگیربوونی بارودۆخی عراق و ناوچەکە. هەر بۆیە پەیوەندیمان لەگەڵ سەرجەم لایەنە سیاسی کوردیەکان هەیە. بەتایبەتیش لەم ساتە وەختەدا کە عراق بە قۆناغێکی سەختە تێپەڕ دەبێت. ئاوکات شۆڕش حاجی سەرۆکی فراکسیۆنی گۆڕان لە لێدوانێکیدا باسی لە وردەکاری کۆبوونەوەکەی نەوشیروان مستەفا و ئەیاد علاوی کرد و وتی لە کۆبوونەوەکەدا تاکید لەسەر چارەسەرکردنی کێشەکان کراوە لە ڕێی دیالۆگ و گفتوگۆوە. سەردانێکی برایانە بۆ مەکۆی سەرەکی گۆڕان و بۆ باسکردنی ئەو هەلومەرج و ئەو قەیرانی ئەمڕۆ عێراق بیا دەڕوات. کۆی باسەکان لەسەرەوە بووە کە ئێمە هەموو هێزە سیاسیەکانی عێراق ئەبێ بە یەکەوە دابنیشین بە حیوار و بە گفتوگۆ دابنیشین بیر لە ڕێگەچارە بکەینەوە بۆ ئەوەی کە ئەو کێشانەی لە نێوان هێزە سیاسیەکانی عێراق و پێکاتەکانی عێراق هەیە بە شێوەیەکی دیموکراتیانە و لەسەر ئەساسی دایالۆگ چارەسەر بکرێت. لەگەڵ قوڵبوونەوەی کێشە و خێرانەکانی عێراق لە ماوەی ڕابردوودا هەرێک لە عەمار حەکیم و ئەحمەد چەلەوی و عادل عەبدولمەهدی و لە کۆتاییشدا ئەیاد علاوی چەندین سەرکردەی دیکەی لیست و لایەنە سیاسیەکانی عێراق سەردانی مەکۆی سەرەکی بزووتنەوەی گۆڕانیان کردو بۆ وەرگرتنی بیرووڕای بزووتنەوەی گۆڕان و دۆزینەوەی ڕێگە چارەسەری گونجاو بۆ تەنگەژەکانی بەردەم پرۆسەی سیاسی لەسەر ئاستی عێراقدا. بڕیارنامەیەک کێنێن سلێمانی.